بێکار دەربارەی دەوڵەمەند دەدوێ، پیاوی ناومێد ملەتی ڕسوێ. زۆر پیاو لە دەورەی پیاوێکی پیاوە، گوڵە بە ڕۆژە ڕوو لە هەتاوە. زۆر نان بڕاوان بە هیوا دەژین، بەڵام دار و گۆشت ئاشناییەک نین. ئەو کەسەی کە دڵ بریندارەکە، خۆی بە واهیما دەغەزارەکە. کەرخۆ لە مێشی بۆیە خۆشیەوێ، تێیدا دەگەوزێ و تێر وەردەکەوێ. بەدخوویی منداڵ لای باوک شەرمە، ژیشک بە بێچوویی خۆی دەڵێ نەرمە. فەقێ بۆ ڕاتوو وا لەبەر دەرگا، دەچمە بۆ کاشە کە بام بێ دەرکە. ئەو کەسەی دڵی لەگەڵ خەڵک پاکە، خۆی پێ دڵخۆشە و لە بەد بێباکە. ڕۆژێ ڕووی ئەزەڵ ئەتدۆزێتەوە، پێکەڵە شێریش ڕۆژ ئەبێتەوە. ئینجا دەردەگا ڕووی کردە وڵات، ترێکە نانە و چاو ئێشە داهات. بەڵێ بەرسیلە ئەبێ بە حەلوا، بەڵام عومریشت بە تاڵی ئەڕوا. تا نەبارێنێ باخ کەشکە ناکە، تا نەگاڕێنێ مرە هێلکە ناکە. کەمی نەبینی دەوڵەتت بۆشە، بەفراو لە چلەی هاوی ناخۆشە. ئەوی دەوڵەتی هەر بۆ خۆیەوێ، خەوی بێخەفەت نابینێ شەوێ. باڵەشۆڕێمان تێکەوت بەجارێ، بۆیە مێش زۆرە کە زۆر دەبارێ.